naridan ce am buna veram nachi bekam buna veram nachi bekam dasme jida ای هوانو ارچه ام خوبیم گتو یاری خومی ای هوانو ارچه دم بشوفم خوامی ای هوانو ارچه لرچه و لرچه و لرچه و لرچه خاتونیرم نو ارچه ادم لا بسران راجو ایدنگی گوران هر وکو آماشم پیکر لطوری دومی شنی بیان اما گفتو گو که این سبارت با چند لینی که هنری و هروها پروردهی منالان برایس موفق عارف لهونی شانو کارو هروها سروکی تیپی هنری منالان لگل مانا بیتو گفتو گوی زیادر لگل برایس یعنی که اینکار موفق بیانو باش یعنی او همو کردستان یعنی برایس شادو همیشه خوشبخت و خوشنود بون زور سپاس با تو بخیر بید کار موفق من سرطا بر لوی باز لطیبه هنری که تام کم برازت بگو من ازمونی بواری پرورده شد هی و وکو ما مصاور و ها استاج مشریفی بشوه یکی ام برای برازت سیستمی پرورده لولاتی ایمه تا چند لخصمتی منالانه بله زور سپاس پرسیاری چی زور فراوان و گولامی چی زور فراوان تری اوه چون که به آسانی نتوانی تو هر سنگاندنه با پروسه چی گوره که چوتا نو همو جم چون که کانی جیانه و پروسه پرورده واتا درست کردنی مروف واتا پرورده کردنی عقلیتی ذهنیتی واتا پرورده کردنی جستی مشکی هزری لبرو پروسه پرورده چوتا نو همو بوارکانه و که تا که منال لسرطای لدائق بونی و بلری خورست کنده ده روش تو آکار رو هنده پدایسی روزانه فیره به ولی آوانی تر لری پرورده و فیره به ایتر پرورده مثلا کلی پرورده همو بوارکان اگریت واچه لری او پدایسیانی که لری دایکوباو کو خزان و کسکار و دیگری چه آوانی که لری گرکو ناوچکی و تنانت مال دراوسی و کسکار و املاولا و دیگری چه آوانی که لری خوندنگو باخشی ساوان تا اگاتا زنکوکانو هموی امانه پیکا و کار کردن سر درست کردنی او کسیتیه لبرو زور به آسانی من نتوانین سابلین پروسی پرورده اما روشونیتی یا اما لعنه باشو خراپکانیتی بلا هم بگشتی لم اگر دقتی سالانی رابردو لگل استابین پروسی پرورده هنگاوی باشی ناو یعنی لروی کوالیتی و لروی
پداویستیەکان و فێرکردن و چۆنێتی فێرکردن و شێواز و مامەڵەکردن لەگەڵ مناڵ و خوێندکارە، بەڵام ئێستاش بە پێی پێویست نییە، ئێستاش جێبەجێکردن نییە. ینی زۆر جار ئێمە کێشەی چیمان هەیە؟ سەیرەکەی لە ڕووی میتۆدەوە، لە ڕووی زانستییەوە، لە ڕووی پەروەردەیەوە، لە ڕووی هونەریەوە، ئەو میتۆدەی کە دانراوە بۆ پرۆسەی پەروەردەکردن هیچ عیبێکی نییە. ینی لە زۆر ڕۆ زۆر پێشکەوتووە، تەنانەت لەسەر ئاستی وڵاتانی پێشکەوتوو ئەو میتۆدە یا ئەو مەنهەجە دانراوە. بەڵام کەیتە سەر جێبەجێکردن کێشەکە دروست ئەکات، چونکە جێبەجێکردن پێویستی بە زمینە سازی هەیە، پێویستی بە بینا هەیە، پێویستی بە کادری پێشکەوتوو هەیە، پێویستی بە بەردەوام متابعەکردن هەیە. ئێمە ئەلەوانەوە نەقسەکانمان هەیە. ئەجینا ئەو میتۆدی کە ئێستا لە تەنانە لە باخچەی مناڵانەوە کە دەست پێ ئەکات تا ئەگاتە خۆناغی ئامادەی تاگەتە زانکۆکان، لە زۆر ڕۆ لە زانکۆکان و لە خوێندنگەکانی دەرەوەی وڵاتی ئێمە لە دراوسەکانیشمان ڕەنگە پێشکەوتووتر بێ. بەڵام ئەوان جێبەجێ ئەکەن، ئەوان پراکتیزەی ئەکەن، ئەوان حرف بە حرفی ئەو میتۆدی کە دانراوە وەکو خۆی جێبەجێەکەن و پێویست بۆ کا جێبەجێشکرێ. لای ئێمە بەداخەوە پێداویستیەکانی جێبەجێکردنی میتۆد زۆر زۆر ئاستەمە، هەر لە ڕووی دابینکردنی مامۆستاوە، لە ڕووی وەرکشۆپ بەردەوام بۆ مامۆستاکان، لە ڕووی ئەو پێداویستیانەی کە هەیەتی لە چتاقی گەیاچە، هۆڵی شانۆیە، هۆڵی سینەمایە، هۆڵی بالێیە، تا ئەگاتە پێداویستی زانستیەکان و ئەکادیمیەکانی تر، لە ڕووی بیناوە، لە ڕووی متابعەکردن، کە ئەمە زۆر زۆر گرنگە. کاتێک کە تۆ مەنهەجێک دائەنی، تۆ پێویستت بە فیدباک هەیە، پێویست بۆیە کە دوو ساڵ، سێ ساڵ، چوار ساڵ لە فیدباکی خۆت دەکەی. جاریشکە مراجعە یا بڵێن پیاچوونەوەی ئەو مەنهەجە ئەکەی بزانی چنی توانراوە جێبەجێ بکرێت، چەنی نتوانراوە جێبەجێ بکرێت، ئەو ئاسەنگیانە چین کە جێبەجێ کردووە، ئەو ئاسەنگیانە چین کە جێبەجێ نەکردووە. ئەمە لای ئێمە زۆر زۆر دەگمەن هەیە. ڕاستە هەندێک جار بە ناوی کواڵیتییەوە، بە ناوی کواڵیتی کۆنترۆڵەوە، چۆن کواڵیتی کۆنترۆڵی مادەیەک ئەکرێ، هی مەنهەجە خوێندنەکەش ئەکرێ، بەڵام بە پێی پێویست نییە. لەبەرە فیدباک زۆر زۆر گرنگە کاتێک کە تۆ ئەتەوێت پێشکەوتنی لە مەنهەجێکە، لە بوارێکە، لە سێکتەرێکی پەروەردەیی بکەی، پێویستت بەوە هەیە متابعەیەکی وردی بکەی بۆی بزانی لایەنە خراپ و چاکەکانی چی و چۆن با خراپەکان باشتر کەی. لەبەرەوە من هیوام نەبڕاوە، یعنی بە هیوانیم لەوە. ڕاستە ئەم دوو ساڵەی کۆتا زیاتر فشارە ئابوریەکان و فشارە سیاسیەکان ڕاستە و خۆتر کاریان کرۆتە سەر هەموو سێکتەرەکان و پەروەردەش دیسان قوربانی یەکەمە، چونکە مناڵ دوو جار قوربانی، جاری چەند قوربانی ئەوەیە کە ئەو مەنهەجەی کە باسمان کرد بە پێی پێویست جێبەجێ ناکرێ، جاری دووەم هەرچی لایەنە سیاسیەکانی دایک و باوک و کەسوکار و مامۆستای هەمووی ڕژێنرێتە سەر ئەو، یعنی بەجارە فشار ئەخرێتە سەر دەروون و سەر ئەو جەستەی ئەو مناڵە، مامەڵەکردن و قسەکردن و هەڵسوکەوتی وەکو کەسێکی سیاسی وایە، کە ئەمە لە هیچ وڵاتێکی دنیا نییە مناڵ بە زۆر سیاست بڕژێنرێتە ناو مێشک و ئیدراکیەوە. بۆیە ئەم لە دوو لە مناڵ دیسانسیەکەی قوربانیە، بۆیە هەر بوارە پەروەردەیەکە نەیتوانی و بە هیچ شێوەیە بە پێی پێویست بە هاوشانی ئەو پێشکەوتنانەی کە لە هەموو دنیای دەرەوەی ئێمە هەیە، بەهبە هاوشانەی ئەو بتوانێت کار بکاتە سەر مناڵەکە و کاریگەریەکی نێگەتیڤ لەسەر مناڵ دروستکا بەداخەوە. هەم لە بوارە پەروەردەیەکە، هەم لە هونەرێکە ئەزموونت هەیە بێگومان. بەڕای بەڕێزت تا چەند وانەی هونەر لە قوتابخانەکانی ئێمە وەلاندراوە؟ هەموومان لە قوتابخانە بووین و ئەزانین کە زۆربەی کاتوانەی هونەر لەلایەن مامۆستانی کیمیا و فیزیا وەرئەگیرا. بڵێ، چەند ساڵێک پێشتر کە بارودۆخی ئابووری کەمێک سەقامگیری پێوە بوو، توانیمان ئێمە لە ڕێی ئیشراف و لەڕێی سەرپەرشتیاری و لەڕێی پەروەردەوە وانەی هونەر وەرزش، کە من هەمیشە بە دوانە سەیری یەکەم، کە زۆر زۆر گرنگن و کە زۆر سەمیمی، یعنی زۆر ڕاستەوخۆ کاریگەریان لەسەر دەروون و لەسەر جەستەی مناڵ هەیە، چونکە پەیوەندیان بە جەستە و بە عەقلیەت و بە ئیدراک و خەیاڵی مناڵەوە هەیە. توانیمان تا ئاستێکی زۆر باش لەناو خوێندنگەکان، لە باخچەوە تا ئامادەیەکان سەقامگیر بکرێ و مامۆستا و پێداویستی تا حەدێک بۆ دابین بکرێ. بەڵام لەم دوو ساڵەی کۆتا، لەم دو سێ ساڵەی کۆتا، بەڕاستی دیسان جاریش کە هونەر وەرزش بووە بە قوربانی، تەنانەت بە هەنجەتی بایکۆت و بە هەنجەتی ئەوەی کە وانەکان فەوتێنراوە، لە زۆربەی خوێندنگاکان هەر وەلاندرا، یعنی کە ئەمە تۆ زوڵمێکی گەورەی لە خوێندکاریەکەیت، چونکە چۆن ئەو خوێندکارە پێویستی بە وەکو جەناب دەڵی وانەی فیزیایە یا کیمیایە یا زانستە، هەر وانەیشی کە بگرە، من بە قەناعەتەوە، وەڵام نەک بڵێم خۆم پسپۆڕیەکەم هونەرە، من بە قەناعەتەوە لەو دراسانەی کە کردوومانە لەسەر
بواری هنری ورزشی که لولاته پیش کوتوه کانی آوانی که لاستی چی بالاین که دراسه من کرد و سیر کنیم با چی زور گرنجی به هنر ورزش این با گرنجی به پرکتیک زاین با گرنجی به خیال این چون که برتقای او هم زانستی که خوان کار وری کرده پیویی بپشویشی درونی هست پیویی بپشویشی جستهی هست باید تو کاته که او خوان او وانه گرنگانه لجیانه لا ابی لخوان کاری لا ابی تو به هر هنجتک به هر بیانیک لا ابی کار که تفشاری چی زیاده نخیت اصد درون و جسی او خوان کاره چه منال بیا چه تنالت خوان کاری آمده ایش بیا باو شوی من بش بحالی خوام هر جیز لگل اویانیم یعنی اگر بونونه لحفته که اگر دب شوانه هبه بو خواندن که من لگل اویام کبلانی کم سیان یا چواری بو هنر ورزشو او بارانه بیا که پیوندی با جسته و با خیالی خوان کاره که و هیا بلا هم بداخو تو لگل چه کسی قصه اکی لگل یعنی زور جهر ایمه براب که شر نالم شری دستوی خمان کرده بلام گشتو تو مناقشی تون که با چی اوانه لا اده یعنی حکمت لویا چی تو هنر ورزش لا اده بون مونه فیزیا زیاکه یا کردی زیاکه یا عربی زیاکه رزی گورو یعنی اوانه نه خمان من سرسرم خواه من سکایتی بوانه نکم بلام کاته هنر ورزش لا بی تو سکایتی ببوارکی منکی ببسپارکی منکی بایا منیش حقی خواه مکا پشگیری بکم و دفاع لو حالت بکم بایا کاته که تو وانا که با گرنجی سیری ناکید هر لا وزارتی پرورده و تا آخر برای بری خواندنگا کن باو شوی باو گوریی خوی تا ویسا نسل من راو یعنی براسی نسل من راو که ام وانا که وانای پراکتیکین که وانای خوشویست و عزیزن لای خواندکار و لای منال باو شوی سیر نکراو باو سیر اکی لزور بوارا کاته که هر گران کاری اگل خشته اکره راست و خو قربانی یکم هنر رو ورزش و انجاوانه کنی وانه پراکتیکانی تر بله کاته بوی اما فریاب که من حزم کر زیادر لسر تیپ هنری که تان قصاب که این که موفق چه کاته چون خلا که کم ما بشوی که گشتی تیپ هنری من آلان که برای زد سروکی تیپ که لکه و دامز راو امان شان لم گروپه چیه بگو من 28 سالی ربق هم تیپه هی 24 ششی سالی 90 دامز راو تاو که استا برلا چند هفته اگه ما یادی 28 سالی تیپ من کرده و با کنسرت اگه لشهر یعنی پیشکش من کرد ام اینی رابردوش دو کنسرت من لشهر لشهر ویلند پیشکش کرد ام تیپه لما 28 ساله ببردوامی من بتوانم بلم سرپرشتی هرو یکم کس بوم که براز گویانه و با دلسوزانه و با به باکانه و به هیچ گویدانه هیچ پاداش تو تنانه تو سپاسه چیش خوبخشانه و خونویستانه کارم با ام تیپه کرده و با گوره کرده و با فراوان کردنی بواره هنریکانی ام تیپه کرده و کاملای چی زور هاو کارو منالو خوشویستی تر که وکو پوری هنگ چون همو کوبنوا او به یک کار من کردوا لماوی ام 28 ساله طبعا ضرورتی دروزبونی تیپی هنری و تیپی گروپی تایبت بمنالان اگر رتو با او همو نبونیانی او همو محرومیانی که لجانی منالی خواه من هبوا بای اما ابی هر یک لی اما لای خواه و لخو بردیانه ایش بوا بکا که او منالا دلشاد که خوشنودی که ویلی بکی که هر هیچ نبی لگل ام همو از معنی ولگل ام همو قیرانانی که لجیانی روزانه معنی هیا که هیچ توانی چی ایوی تیانی حتی تو دنیا و بایی بجی وکو انسان اگو کو گلک پاپوله اک چون ایوی جیان شیرین که ام هیچ توانی لونیه که ازمه عبوری هیا بلین قیرانی دارایی هیا سیاسی هیا حکومت تشکیل نکره پارلمان نکره و چی نکره امانه او راستا دواجار آینده بو اوه امانی که ما باسی یکین ام همو ازمانه ارجت نو میشکی او دو اجار چون که آینده بو مناله بلام تاوانی منالیشی ده سال چیه استا که ام همو قیرانه هی لبرو برام بر با قیرانه کن پیویز بو که تو هر هیچ نبه چند تیپ یک چند گروپ یک چند لان یک چند برهمی چی هنری ورزشی کاملایتی تایبت بو مناله پیشکش که بوی او مناله هیچ نبید جستی هیلاکه توزه اسوده بید مشکی هیلاکه توزه حویته و باید لگل او شاید تو لعنی چش بخشی بمنالکه بلان بیر منه چه ملعنی پروردشی پی بخشی چون که لهمان که تا تو او کارانی که پیشکش یکین به فلتری پروردهاتی اپره به پی قناقی منالکه به پی تمنی منالکه به پی تگشتنی لبواری هنری باید او ماوی 28 سالی که اما تیپی هنری منالان من هب و لشهر استمانی و لشهر و شهراش که کانی تر لزوربی شوانکان تابو من کرابه چه با شوی کنسرت و گرانی بود چه آهنگ بود نمایشی شانوی اپرات کرت فیلم پیشنگای شوکاری لزوربی او گرانی که پیوندی به هنری منالو هیا اما توانی معنی
بەڕاستی دەستێکی باڵامان هەبێ و تەنانەت لە هەر بەس ئەم ساڵکە نیوەی ساڵەکە ڕۆیشتۆ تەقریبان ئێمە تاوەکو ئێستا بەرنامەیەکی تەلەڤیزۆنی و سێ کۆنسێرتی گەورەمان پێشکەش کردووە ئەو لەگەڵ کورتە فیلمێکە و شانۆیەکیش یعنی ئەمانە بەڕاستی هەمووی هیلاکی و مانوبوون و ئەنجا سواڵ و سراخی دنیای بۆکەی تاوەکو بودجێیەکی کەمیەتە دەستەوە کە بتوانی بەرهەمەکەی پێشکەش کەی بەڵام هەر لەگەڵ ئەوەش قەناعەتم وایە یعنی هەموو جار لەگەڵ برادەرەکان باسی ئەوەکەم تۆ گەپتەوێ کارێ بکەی ئەبێ ینی ئەگەر ئامانجێکی ڕوونت هەبێ ئامانجێکی باڵات هەبێ بێگومان ئەبێ هیلاک بی ئەبێتانەوەتە شەر لێبن ئەبێ بەرد بخەنە بەر ڕێگات یعنی خۆ گوڵڕێژە بۆ ناکەن تۆ بە ئاسانی بیت و لەبەرەوە بێ بە تەحەداوە تۆ ئەو ئاسەنگیانەی کە هێنە بەردەمەت تۆ ئەبێ تیان پەڕێنی بۆی بگەیتە ئامانجە باڵەکەت و هەمیشە واشمان کردووە و خۆشبەختانە خەڵکی دڵسۆز و باش و خەڵکی زۆر پاڵپشت و پشتگیریش هەبووە کە هاوکاری کردوین و لەگەڵمان بووە و ئامانجەکانی ئێمەی زۆر بەلاوە مەبەست و زۆر گەورە بۆ بەلای بووە توانی کاک موفق وەکو شوێنی کۆبوونەوە و پرۆڤەکردنی و شوێنێکی گونجاوی خۆتان هەیە؟ نەخێر بەداخەوە ئێمە هەموو جارێ ئەبێ تەکلیف لە شوێنێک لە خوێندنگەیەک لە هۆڵێک لە بۆ نمونە لە تەلاری هونەر لە چالاکی قوتابخانەکانم ئیشی دوایی لە ئامادەی سەفین بە سوپاسەوە کە هەموو جارە بەرو ڕوومانیەن ئەم شوێنانەیە کە شوێنی تایبەتی خۆیانە بۆ نمونە خوێندنگەیەکە هۆڵی تاقیکردنەوەکانیەتی ئی بەخشێ بە ئێمە چین لێمە پرۆڤیتی یاکەین بەڵام وەکو بارەگا و ئۆفیسی خۆمان بە زۆر زۆر بەداخەوە تیپێک 28 ساڵە خزمەتی مناڵی ئەم شاراکە تاوەکو ئێستاش هیچ شوێنێکمان نییە کە تەنانەت لێی کۆبینەوە بە سوپاسەوە کە هەر خۆم لەوێ سەرپەرشتیارم لە یەکەی سەرپەرشتیاری لە ڕێی مامۆسا شەماڵ غەفوورەوە ژوورێکی لەمە زۆر لەم ستۆدیۆ بچووکترمان هەیە کە تەنانەت شتەکانمان تیاداناوە بەس بۆ ئەوەی کە نەفەوتێ یعنی ئەجینانە شوێنی کۆبوونەوە نە شوێنی پرۆڤەیە وەکو مەغزەنێک بەکارێنی ینی بەداخەوە کە ئەو تیپ و گروپانەی کە چالاکن لەم شارەیە و لەم وڵاتەیە ئاوا وەلانراون من هەر بۆ وەکو نوکتەیەگەی جەرمە ڕۆژە لەگەڵ هاوڕێک ماکە لە وڵاتی فینلەندا ئاژی باسی ئەم مۆزەعانەمانە کرد وتی قەناعەت کە ئەم تیپەی ئێوەسەر لە فینلەندا بوایەتی تاجی ئاڵتوونیان ئەخستە سەرتان یعنی من تاجی ئاڵتوونم ناوێ بەڵام بارگایەکمان هەبێ کە ئەو مناڵانە کێن بتوانن بە ئیسراحەت پرۆڤیتیا بکەن بتوانن پرۆڤیتیا بکەن و بتوانن بە ئیسراحەتی خۆیان چونکە مناڵەکەیەت ئەو بۆ گوتم یعنی ئەو پێویستی بۆیە بە ئیسراحەتی خۆی شوێنی فراوان بێ بگەڕێ تەنانەت دەبێ یاری تیابێ تەنانەت دەبێ پێداویستیەکانی تیابێ ئێمە بۆ جاروێ بۆ پەرداخێک ئاو ناتوانین دابینی کەین کە ئەمە کەمترین مافی مناڵێکە کە لە تیپێکا لە هەر شوێنێکا کە بیەوێ کاری هونەری بکا لەبەرۆ ئەوە ئەمە دەستمان لە حکوومەت هەر شتۆتەوە چونکە ئەوە چەند ساڵە نزیکەی 5 ساڵە 6 ساڵە بە هیچ شێوەی هاوکاری نە ئێمە نە هیچ گروپێکی هونەریەکە ڕەنگە هەندێک گروپ هەبن نزیکتر بن یعنی لە دەسەڵاتەوە کە هاوکاریەکرێن بەڵام ئێمە بەداخەوە ئێمە و کۆمەڵی ئەوانی کە ئەمانەوێ ئیشکین بۆ ئەم وڵاتە ئەمانەوێت بەڕاستی خۆبەخشانە و خۆنەویسانە کار بکەین وەلانراوین هەندێک جار هاوکاریەکرێ بەڵام هاوکاریەکە ئەوەندەکەمە ناتوانی هیچ کارێکی پێمەی سەرکەی بەداخەوە بەڵام هەر من هەمیشە ئەڵێم هیوام نەبڕاوە ینی هیوام هەیە کە چونکە 28 ساڵ وا هێناومانە هەموو جارە خۆ وەکو پێم وتی گوڵڕێژ نەکراوە هەمیشە دڵک و دار و بەرد و پەرتوو لە بەردەبتایە بەڵام تۆ چۆن بتوانی بگەیتە ئامانجەکەت ئەبێ سەبرت هەبێ ئەبێ توانات هەبێ ئەبێ بەردەوام بی ئەبێ گوێ بە کۆمەڵێ شت نەی کە بەسەریا تێپەڕی بەڵام جاری واژێتر ئینسانیش بڕستی نامێنێ ینی توانات نامێنێ ڕەنگە لە ئەوە نەبێ تااقەت دەکەن بڵی کاکە هەر خۆ حافیز و تەواخ و بەس هیوادارم نەگاتە ئەوە نەگێمە من زۆربەی هونەرمەندانی ژیانی نزیکەوە هاوڕێ من هەموو ئاسەنگی ئەویان هەیە ئەوانەی کە هونەرمەندی ڕەسەنەوانەی کە بۆ ئاماجێکی باڵا و جوان کارەکەن بڕوابکە کۆمەڵێک مەشاکلی زۆر زۆر گەورێتە بەردەمیان تا بەرهەمێکی هونەری پێشکەشەکەن بەدڵنیاییەوە کاک مەفەقە ماکەم بە پرسیاری کۆتاییم بەڕێزت وەکو هونەرمەندێک قسەی تۆ چیە لەسەر میدیاکان ئایا میدیاکانی ئێستا توانیویانە ئەگەر ماوەیەکی کەمیش بێت بۆ خزمەتی مناڵانی کورتەرخانی بکەن یاخود بە پێچەوانەوە بەداخەوە میدیاکانیش من بەڕاستی بەڕازگوێی و ڕاشکاوانە قساکەم زۆربەی میدیاکان میدیای حزبین یعنی کەمترینیان سەربەخۆن ئەوەشی کە لە سەربەخۆم هەر لە سێبەری حزبێکایە بەداخەوە لەبەر زۆر جار ئەوەندە ئەجێندای ئەو حزب جێبەجێکە ئەجێندای کۆمەڵ بەداخەوە کۆمەڵگاکە جێبەجێ ناکە ئەجینە ئەگەر ینی هیچی تێ ناچێ ئەگەر لە هەر کەناڵێکەوە تەنانە ئەگەر ڕادیۆیش بێ ئەگەر
تەلەڤیزیۆنیش بێ یا ڕۆژنامە و گۆڤارەکان بێ هیچی تێ ناچێ ئەگەر بۆ نمونە بەشێکی کەمتر هەرچەندە من لەگەڵ ئەوانی بەڵام ئەمەوەکو چۆن ئەڵێ کەمترین مافەکە داوای ئەکەین ئەگەر هەر هیچ نەبێ لە باتوی کە چەند کەناڵێکی تایبەتی بە مناڵان هەبێ هەر هیچ نەبێ مەسەن لە کەناڵێکەوە سەعاتێک تەرخان کرێ بۆ گۆرانی مناڵ بۆ کلیپی مناڵ بۆ بەرنامەی تایبەتی پەروەردەی مناڵ بۆ ئەو کورتە شانۆیی و ئەو کورتە فیلم و ئەو بوارە پەروەردانەی کە بۆ مناڵ پێشکەشەکرێ بەداخۆ ئەمە وا دیکاوانەی کە جاریشکی دیسان سار دەبیتەوە من بۆ نمونە باسیەکەم 12 کلیپمان کرد لەسەر جیرفانی خۆمان بە هەموو بە کواڵیتیەکی زۆر زۆر بەرز یعنی کەناڵ بە کەناڵ ئێمە گەڕانمان کاکە بە هەدیە ئەم گۆرانیانەمان بۆ هێناون زۆربەی مەسەن بەشی مناڵانم نییە یعنی ئەمە کە تۆ بەشی مناڵە نەباشە ئەی مناڵ ئایندەی کۆمەڵە باشە تۆ بیر لە مناڵ نەکەیتەوە ئەی بیر لە چیەکەیتەوە بیر لە خوێندن و پرۆسی خوێندن نەکەیتەوە بیر لە چیەکەیتەوە بیر لە پەروەردە نەکەیتەوە ئەی بیر لە چیەکەیتەوە پێم وایە ئەوەنەی کە دووبارەم دووبارەی کەم ئەوەنەی کە ئەجەندای حزبەکەی بەلاوە گرنگە ئەوەنە ئەو بوارە پەروەردەی و هونەری و ئەو لایەنە تەرفیهیانەیە کە زۆر گرنگە بۆ مناڵ وەلاندراوە بۆیە ئەمەش دیسان جاریش کە کارە کاتە سەر ئەوە تەنانە جارو ئێمە پێویستمان بە ڕکلامێکە یعنی زۆر جار لە دەرگای زۆربەی کەناڵەکان ئەی کە ڕکلامێکت بۆ بکات چونکە تو ئیشەکەی تۆ بە خۆڕایی ئێمە هەموو کۆنسێرت و بەرهەموو نەریەکانمان کە پێشکەشمان کردووە هەمووی بێبلیت بووە هەمووی بە خۆڕایی بووە ئەی باشە تۆش کە من کارێکی خەیری یەکەم هەر لە ڕووی هونەریشەوەنا هەر وەکو ئینسانی کارێکی ئینسانی یەکەم تۆش وەکو کارێکی ئینسانی ڕکلامێکم بۆ بکە بۆی خەڵکەکە و میوانەکان و مناڵەکان بزانن کە بەرهەمێکی هونەری هەیە یانی تەنانەت نەک پێش بەرنامەکان پێشکەش ناکەن چالاکیەکانت پێشکەش ناکەن ڕکلامەکەشە بۆ ناکەن کە ئەمە دیسانەوە جاریشکە کاریگەریشی خراپ ئەکات سەر مناڵ چونکە تۆ کۆمەڵە بەرهەم پێشکەشەکەی بۆ منە کلیپێک پێشکەشەکەی ئەگەر کەناڵێک پیشانی نەیە چۆن ببینرێت ئەی تۆ جاریشکە ڕەنج بە خەسارە بی چونکە ئەو ئیشە جوانەی کە کردووتە ئەو شانۆی کە پێشکەشە کردو ئەگەر پیشان نەدرێ ئەگەر نەبینرێ و نەبیسرێ دیسان جاریشکە کارەکەت ناگاتە ئامانج بۆیە هیواخوازم کە کەناڵەکان و بە کەناڵی KNN و بە ڕادیۆ گۆڕانی شۆبیر لەوە بکەنەوە کە بەشێکی تایبەتی هەبێ بۆ مناڵان کە بتوانین چالاکیەکانی خۆمانی تیا پێشکەش بۆ مناڵە خۆشویستەکان بکەین بەڵام بەو هیواین سەرجەم ئەو قسانەی کە باست لێوە کرد کاک مۆفەق هەمیشە هیوایەک نو ئێمە خوازین بۆ هیوای بێنەدی هیواش خراب نییە زۆر زار هیوا دگێنێتە ئامانج بەدڵنیەوە بێگومان من زۆر خۆشحاڵ بم کە ئەم بەیانی لەگەڵمان بکات مۆفەق هیوای سەرکەوتنتان بخوازم بۆ هیوای گروپەکەتان هەر بمێنێ زۆر سپاس بۆ بەڕێزت خلاصەکەم عزیز